بەناوی خۆی بەخشندەی میهرەبان سڵاو لە بینەرانی کەناڵی ئاسمانی پەیام خۆشحاڵم جارێکی تر لە بەرنامەی جێپەنجە بە ئێوەی بەڕێز و خۆشەویست گەشتمەوە. دەپرسم ئایا دکتۆر ڕەوف عوسمان کێیە؟ بۆچی بەخۆی دەڵێ لە بنەماڵەیەکی ئاینی و ڕۆشنبیری لەدایک بووم؟ نووسەر یاخود دکتۆر ڕەوف عوسمان ساڵانی شەستەکان خوێندکارە لە زانکۆی بەغدا. تا چەند ئاگای لە ڕووداوە سیاسی و سەربازیەکانی بەغدا هەیە ئەو کاتانە کۆمەڵێک کۆدێتا و ڕوودا و لە بەغدا ڕوو ئەدەن. ئایا پەیوەندی نێوان نووسەر و دەسەڵاتی سیاسی چییە؟ ڕاو بیر و بۆچوونی چییە لەسەر شعری کلاسیکی کوردی و مۆرکی شعر لە ئەدەبیاتی کوردیدا؟ کۆمەڵێ باس و بابەتی جیاواز هەوڵ دەدەین لە بەرنامەی جێپەنجە شرۆڤە بکەین بە میوانداری دکتۆر ڕەوف عوسمان. خۆشحاڵم دکتۆر بتوانین لەم بەرنامەیەدا گفتوگۆیەک بکەین. دەمەوێت دەواازەی بەرنامەکەم بەوە دەست پێ بکەم. دکتۆر ڕەوف عوسمان کێیە؟ سپاس بۆ کەناڵی ئاسمانی پەیام بۆ ئەم دیدارە. لە ڕاستیە ئێمە وەکو خۆی نووسیومە لە بنەماڵەیەکی ئاینی ڕۆشنبیرین. سەری دایکم کوڕەزازای شاعری گەورەی کورد مەولەویە کە زۆر جار وا پەروەردەی کردوین شعرەکانی مەولەوی بە دەنگەوە بۆ خوێنینەوە بە ڕەحمەت بێ دایکم و زەکائێکی زۆریشی هەبوو. سەری باوکیشم بڵێن باپیرەی باوکم لە سەری دایکەوە حاجی کاکە ئەحمەدی شێخ و ئەوانەیە، یعنی لە هەردوو سەرە ئاینێکەوە ئێمە لەو ئەجواانە پەروەردە بووین، لەو واقعا پەروەردە بووین، جگە لە واقعی سیاسی کە برا گەورەکەم ئەویش تا ڕادەیەک سیاسی بوو و ئەو سیاسەتی ئەویش هەر کاریگەری هەبوو بۆ سەر ئێمە، بەڵام زیاتر ئێمە لایەنە ڕووناکبیری و عێرفانەکە کاریگەری هەبوو لە نووسینەکانە و لە پەیوەندیەکانیشمانە تەنانەت. بەڵێ یعنی لە هەردوو سەری باوکت و دایکتەوە هەردوو تاریقەتەکەشتان تێکەڵ کردهبوو؟ بەڵێ هەردوو تاریقەتەکە تاریقەتی سەری باوکم و باپیرەم کە شێخ معروفی نەرکسەجارە کە خەلیفەی شێخ عوسمانی تەوێڵە بوون، شێخ نەجمەدین بوون و سەری ئەم سەریش حاجی کاکە ئەحمەدی شێخ و قادریەکانە کە ئەوەش یعنی هەردووچی تێکەڵ بووە. اینجا حەزەکەم ئەوەش بڵێم حاجی کاکە ئەحمەدی شێخ خۆی کە ئەو ئیجازانەی کەیاوە نووسیوێتی المجیز المبایع كاك أحمد النودهي القادري النقشي الچشتي، يعني أو إجازاني كياوتي بخليفة كان بون هنا إجازية وبابيري دكتور عز الدين حاجي ملا رسولي ديليجا بوشي وين وسيوتي لبروا أو دو طريقتا كدروز بون وكهاتون لە سەرەتاکانە لەوانەیە تۆزێک گرژی دروست بوو بێ، بەڵام دوایی پەیوەندیەکە پەیوەندیکی ڕۆحی بووە، چکە مۆزوعەکە مۆزوعی خواناسی بووە. بەڵێ ئەوە باس و بابەتێکی دوورودری ئەشە و ناکۆکی دروستە بێ و مەولانە خەلید سلێمانی بەجێڵەوە باسێکی دوورو درێژە. بەس من دەواازەی بەرنامەکەمە ئایا هەر بەو کاریگەریەش ماستەرەکەت لەسەر شێخ معروفی نۆدەی نووسیوە کە بڵێن لەسەری باوکتەوە ئێوە نۆدەین و لە کاکە ئەحمەدی شێخەوە نزیکن؟ وەڵاهی تێکەڵەیەکە. ئەو کاتێک کە ئێمە تەقدیممان کرد بۆ بەشی زمان و ئەدەب لە بەشی کوردی سلێمانی بەشی عەرەبی ببوورە، وتیان ئێمە بۆ بەلاغە هیچمان نییە، مامۆساشمان نییە بۆ بەلاغا و کەسیشمان نییە شاهادەکەی هێنابێ. ئیتر من خۆم کە سێرم کرد شێخ معروفی نۆدێ بەلاغەیەکی بەلاغەزانێکی گەورە بووە و هەموو علمی بەلاغەی کردەوە بە مەنزومات بە شعر. ئیتر من زیاتر لەسەر ئەوە نووسیم و بە ڕەحمەت بێ دکتۆر عیزەدین مشریفم بوو و تەشجیعی زۆریشی کردم، یعنی هانی دام بۆ ئەوەی کە لەسەر بەلاغەی شێخ معروفی نۆدێ بنووسم. دەسەڵاتیش هەبوو بەسەر بابەتەکە؟ دەسەڵاتم هەبوو تا ڕادەیەک و ئیتر بەو شێوەیە بوو. لەبەرەوە ئەو کتێبەی شێخ معروف من شانازی پێوەکەم، چونکە ئەو نوسخەیەم بردووە بۆ مامۆستاکەمان لە جامعەی مستەنسریە لە بەغا، وتی ئەمە
ئەمە ئەهێنەیە دکتۆرا بێ چکە تۆ زۆر خۆمان دوو کردووە چکە من بە تەفسیل هەموو عیلمەکان علمی بەیان علمی بەدیع و علمی مەعانی و علمی فەساحەش لەگەڵیا ئەوانەم هەموو شەنوکە و کردبوو لێکۆڵینەوەم بۆ کردبوو و تەرجیحاتی شێخ معروفینەوە دێژم هەندێک تەرجیحاتی هەبوو تەرجیحاتەکانیشم نووسی بوو و شێخ معروف پەیوەندیەکی لەگەڵ قەزوێنی هەبووە و لەگەڵ بەلاغە ناسەکانی عەرەب هەبووە یعنی تا چەند کاریگەری ئەوان هەبووە لەسەر شێخ معروف و لەسەر بەلاغە نووسەکانی فارسەکان لەبەرەوە شێخ معروف یعنی توانیوێتی ئەزمی هەموو مەدرسە بەلاغەکان بکات ئەمە هەم لە ماستەرەکەات و ئاماژەم پێکردو باش بچینە سەرەتای خوێندنی تۆ بە تایبەتی تۆ بەڕێزت قۆناغەکانی سەرەتایی و ئامادەی وەوە تاواکەی لە سلێمانی بەڵام لە ساڵانی 60ەکانە ساڵی 1964 بۆ 1968 ئەو ماوەی 4 ساڵە لە بەغدای کۆمەڵی ڕووداوی سیاسی لەو ساڵانەدا دروستە بێ کودەتای سەربازی تایە گۆڕینی دەسەڵاتەکانی تایە بە تایبەتی لە دوایەوەی کە ئیتر عەبدولکەریم قاسم دەسەڵاتی نامێنێ ئێوە تۆ وەکو خوێندکارێ لەو کاتانە هیچ ئاگار لەو ڕووداوە سیاسیان نەبوو بەڵێ ئێمە لە کولەی تەربیە وەرگیراین ئەو کاتانە بەڕاستی کولەی تەربیە ئەگەر دەرەجەکە زۆر نەبووە وەرنەئەگیرایی چونکە ئیمتیازێکی هەبوو ئیمتیازەکە ئەوە بوو هەر کە تەخەڕوجتە کرد تەعینەکرای لەو کاتەشا تەعین نەبوو لەبەرەوە ئەوەی کە دەرەجەی باڵا بووە ئینجا وەرگیرا لە کولەی تەربیە لەوێ ژوار ڕێکەوت من حەزم لە بەشی ئینگلیزیە کرد بەڵام وتیان لەبەرەوەی لە کوردستانە مامۆسای عەرەبی کەم بۆتەوە ئەبێ ئێوە بچنە بەشی عەرەبیەوە ئیتر ئێوە چینە بەشی عەرەبیەوە بەڵام لەو کاتە بەعسیەکان جارێکی تر چالاک بووبوونەوە و بە ئارەزوی خۆیان حکمیانە کرد و ئەوەی کە خوێنومانەتەوە لەسەری ئەو تاوان و ئەو جەریمانەی کە ئەوان ئەیان کرد بەرامبەر بە گەلانی عێراق بەرامبەر بە تایبەتی بە چەپڕەوەکان و بە حیزبی شیوعی و ئەوانە جەرائیمی زۆر گەورەیانە کرد تەنانەت یەکێکی وەکو عەلی ساڵح سەعدی کە بەرپرسی یەکەم بوو خۆی ئەڵێ ئێمە هاتینە سەر حکم بە قیتاری ئەمریکا یعنی زیاتر دوژمنایەتەکە بەرامبەر بە چەپەکان بوو لەو سەروبەندە کە ئێمە لێ بووین تەسەورەکەم یەک دووجارێک شەڕ ڕوویە شەڕەکە لە کولەی تەربیە بوو بەعسیەکان هاتنە سەر کولیە و عەزیەتی خوێندکارەکانیان نا تەنانەت چەند گولەیەکیان تەقان لەبەر دەرگای کولیە ئەو کاتەوا وترا کە ئەوەی تەقەکانی کردووە سەدام حوسێنە ئەو کاتەوا ئەوترا بەردەم کولیەکەی ئێوە بەڵێ کولەی تەربیە نازانم تا چەند ڕاز بوو کەوتیان سەدامە یا سەدام نیە چکە ئەو کاتر سەدام هەر ناوی خۆی هەبوو بەڵێ بەڵام ئێوە بۆ خۆتان نعی دەخالەتان لە کاری سیاسی و ڕێکخراوەیی و شتانە ئەکرد بە تایبەتی لەو کاتانە ململانەیەکە بوو بەڵێ خوێندکارە کوردەکان بووین خوێندکارە کوردەکان شتێک کۆیە کردینەوە کە بڵێن شۆرشی کوردستان بوو شتێک کۆیە کردینەوە کە ئەوانە دژایەتی میلەتی کوردیانە کرد شتێک کۆیە کردینەوە کە خۆشەویستی زمانی کوردی بوو ئەدەبی کوردی بوو ئەوانە بوو لەبەرەوە کێشە لە بینی ئێمە نەبوو لە بینی کوردەکانە هەرچەنە هەموو تایارەکانی تیا بوو بەڵام ئەوەی کە کۆیە کردینەوە وەگوتم ئەوانە بوون ئەو هۆکارانە بوون بەڵێ مەبەسمەوە یعنی لە ململانێ نەتەوەی و نەکانەوەیەوە نەئاڵان لە بەغدا لەو کاتانە نا کەمتر ئاڵانە بوو ئیتر حیزبی بەعس شعاری دژایەتی میلەتی کوردی هەڵکرده بوو و ئەوە بوو لە 63 پەلاماری کوردستانیان نا دوایە کە ئەوە ئینقلابەکەیان کرد ئینقلابی هەشتی شوبات و مەشهورە ئەو ئینقلابە ئەوەی کە زەعیم سدیق هاتە کوردستان بەڵێ زەعیم سدیق هاتە کوردستان و عەزیەتی خەڵکی زۆریە ئەوە پێشوەختە من ئەو کاتێک کە زەعیم سدیق مەنعەتە جەولەکەی کرد خوێندکاری دوی ناوەندی بووم ئێمە گیراین کە گیراین ئەو کاتە مناڵێک بووم یعنی باڵاوشتم تۆزێ بەرز بوو لە ماڵی خۆمانە تقریبا ئەوەی زەعیم سدیق یا عەبدولکەریم قاسم ئەوەی زەعیم سدیق 64 تۆ چتە جامی ئەوانیە بەڵێ ئێ زەعیم سدیق لە دەوروبەری 63 نەبوو هاتە کوردستان بەڵێ بەڵێ اینجا
زعیم سدیق ئێمەیان برد بۆ شۆ وتیان ئستەبڵەکانە فعلا ئستەبڵ بوو یعنی تەویلەی حیوانات بوو تقریبا ئێمە 20 ڕۆژێک لەوێ سجن بووین من تەلەبەی دوی متەوەستە بووم ئیمتیحانەکەشمان فەوتا ئیمتیحانمان نەیاخرا خستیانە سەر دەوری دووەم بەڕاستی ئەو کاتانە ڕۆژگاری سلێمانی و ڕۆژگاری کورد ڕۆژگارێکی ئێجگار ڕەش بوون بەڵام لەگەڵ ئەوەشا بەرەنگاربوونەوەی هێزی پێشمەرگە کە لە سەرەتاکانیا بوو بەرەنگاربوونەوەیەکی شێرگیرانەی ئازایانەی لە خۆبوردوانە بوو. بەڵێ بێگومان بەڵام تۆ دوای ئەوە وردە وردەکە لە زانکۆی وەکو نووسەرێ وەکو توێژەرێک دەرەکەوی یەکەم نووسینەتکەی دەستی پێکرد یاخود زمانی قەڵەمت لە کەیا پژا؟ وەڵاهی نووسینێکم نووسی جارێک وا تێگەم شعرێکی دڵداری بوو غەرامی بوو لە ڕۆژنامەی ژینا بڵاوم کردەوە دوای ئەو لە هاوکاریە شعرێکم بڵاو کردەوە ئیتر وردە وردە دەسم کرد بە نووسین ئەو کاتانە کە کاک عەبدوڵڵا عەباس و عەبدولوهاب تاڵەبانی و ئەو برادەرانە لە بەغا بوون و ئەوانەش ڕۆڵێکی کاریگەری بەبەستەوەی سەرەتای هەفتاکان بەڵێ بەڵێ ڕۆڵی کاریگەریان بینی ئەوانە لە دروستکردنی قەڵەمە کوردیەکان یعنی توانم بڵێم زۆربەی قەڵەمە کوردیەکان لە گیرفانی ڕۆژنامەی هاوکاری و لە گۆڤاری بەیان و ڕۆشنبیری نوێ و لەوانەوە سەریان دەرێنە. بەڵێ تۆ هەموو لەوانە نووسیوتە لە بەیانە لە ڕۆشنبیری نوێ گەلاوێش خەبات برایەتی ڕۆژی کوردستان هەموو لەمانە نووسیوتە ینی هەموو ئەکرێ بڵێ نووسینەکانی تۆ لە هەفتا و لە هەشتاکانە زیاتر ئەو کاتانە بوو کە فعلن هەر جوڵانەوەی ئەدەبیش لەو سەر و بەندا جوڵانەوەیەکی بەهێز بوو جوڵانەوەیەک بوو کۆمەڵی نووسەر دەرکەوتە بوون هەمووی گەنج بوون ئەم گەنجانە یعنی لە چالاکی و لە نیشات و ئەوانە لە زۆر بوارە شتە نووسامە لە زۆربەی ئەوانە بە کوردیش نووسیومە و بە عەرەبیش نووسیومە ئەو کاتانە وا ئەوترا کە نووسینی عەرەبی سوودی زۆرە بە تایبەتی کاتێک کە تۆ ئەدەبی کوردی ئەناسێنی بە عەرەبەکان کاتێک کە تۆ جاروبار شعرێک وەرەگێڕی شعرێکی مەولەوی شعرێکی نالی بۆ زمانی عەرەبی زیاتر لەو ڕێگەیەوەی سەلمێنی کە ئەدەبی کوردی ئەدەبێکی دەوڵەمەنە و ئەدەبێکی داهێنانی بەهێزی تایە. بەڵێ لەو قۆناغا کە باسەکرێ بە تایبەتی تر بەیانی 11 ئازار ماوەی ئەو 4 ساڵ تا 5 ساڵە و دوای نسکۆی شۆڕشی ئەیلولە یعنی لەوانەیە نووسینی بابەتی سیاسی بۆ خاوەن قەڵەمێکی کورد گرنگ بوو بێ بابەتی سیاسیت ئەنووسی بڵاوتە کردەوە. ئەزین چی بوو زۆر جار ئەوان سانسۆریان هەبوو سانسۆرەکان ئەنواع بوو کە تۆ بابەتێک تەنار سانسۆری لوغەوی هەبوو ئەمە بۆ زمانی نووسینەکەت و سانسۆری سیاسیش هەبوو سانسۆرە سیاسیەکە زۆر جار قەڵەمی سووریان بەژێر ئەو ڕستەیە کە تۆمە بەستە مەسا تۆ ئەنووسی لەو کاتە ئەیانەوێ داربەڕۆکان برن بۆ بەسرا یا دارخورماکان بێنن بۆ تەوێڵا ئەمە فکرێکی سیاسی تایە بیرێکی سیاسی تایە ئەوانە هەمویان خەتیانێنا بەژێریا یا بۆیانە نردیتەوە ئەیان و چاکی کە ئەو ڕستەیە لابە یا هەر نیانهێشت ئەو حاڵەتانە و توش بووە بڵێ نمونە مەسەلا جارێک من النمور في اليوم العاشر چیرۆکێکی عەرەبی بوو ئەم چیرۆکە باسی کۆمەڵێ باسی چەند پڵنگێکەکە ئەم پڵنگانە گیراون لە سجنا کە گیراون نانیان تەوان ئەمانە بە گۆشت ئەژین ئەوانیان وردە وردە وای لێەکەن کە لەبەر برسێتێکە برسیەکەن دوایی نانیێنێ دوایی گژ و جای ئەێنێ وا لە پڵنگەکەکەن کە ئەیگۆڕن بەو ئاراستەیە کە خۆیان ئەیانەوێ باشە لەو سەروبەندا مجەمەعاتی سەکەنی ئەکرایەوە کە مجەمەعاتی سەکەنی ئەکرایەوە ئەهلی دەرەوەیان ئەیەنا بۆ مجەمەع هیچ ئیشێک نازانێ اینجا
چەکداریان ئەخستە بەردەمی بۆ ئەوەی چەگەڵگرێ دژی میلەتەکەی خۆی و بەرگری لە حکومت بکە. مەبەستەکەی تۆ شارەوە بوو بێزەبت مەبەستەکەی من ئەوە بوو. بۆ کوێت نووسی؟ ئەم چیرۆکەم نرد بۆ ڕۆشنبیری نوێ. لە ڕۆشنبیری نوێ کاتێکی تێپەڕی هەر بڵاو نەکرایەوە پەیوەندیم کرد بە یەک دوو برادەرەوە وتیان وەڵی چەقیوە. یەکێک لەوانە بە ڕەحمەت بێ عەبدوڕەزاق بیمار بوو وتی چەقیوە چیرۆکەکە بەس پەلەمەکە. لە دواییە مەحموود زامدار بە ڕەحمەت بێ تەلەفۆنی بۆ کردم وتی لەم عەدەدا چیرۆکەکەتمان بۆ بڵاو کردوویتەوە و ئەهێنێ کۆمەڵی داوەتیشوان بۆ بکەیت چکە تۆ زۆر مەبەستە. فعلەن چیرۆکەکە بڵاو کرایەوە و کاریگەری خۆی. دکتۆر ئەوانەی لەو گۆڤار و ڕۆژنامە کوردیانە شابوون ڕقابەکە هەر بۆ خۆی کوردەکان بوون یا ڕقی بووینەکان عەرەبەکانیان دانا بەسەریان؟ بێگومان بۆ ئەدەبی کوردی ئەبێ هەر کورد بێ چونکە عەرەب لە شۆ تێگا تۆ داربەڕۆکەیە بەی لە بەستە ئەیڕوێنی. هەر ئەمانیش ڕەفزیانە کرد. ئەمانەش ئەنواع بوون نەوعی باشی تیا بوو هەوڵی ئەیە هەر چۆنێ بێ تێیپەڕێنێ هیچی خەڵکی شیتیا بوو ممکنە لە ترسی خۆی لە ترسی مەعاشەکەی لە ترسی نان بڕین لە ترسی دەرکردن ئەوانە زیاتر تونگوتیژ بوون بەرامبەر بە نووسینەکانمان. بەڵێ کۆمەڵێک کەست باس کرد ناوتیە نا پێشتر کە ڕۆڵیان بینیوە لەوەی یعنی خزمەتکردن بە زمانی کوردی و ئەدەبیاتی ڕۆژنامە نووسی کوردی و ئەوانە لە بەغا بوون. ئەکرێ بڵێن هەموو ئەو کوردانە کە لەوێ بوون هەموو خزمەتیان کرد و توانیان تەکانێک بە مێژووی ڕۆژنامە نووسی کوردی و ئەدەبیاتی کوردی و ڕەخنە و زمان و ئەوە بدەن. بەڵێ ئەوانە بڵێن سەلاح شوان بوو محەممەد موکری بوو عەبدوڵڵا عەباس بوو عەبدوڕەزاق بیمار بوو جاروبار کاک فاتحی مەلاکەریم بوو. ئەمانە فعلەن یعنی کەم تا زۆر ڕۆڵی خۆیانیان بینیوە لەو قۆناغا و توانیویانە یعنی هەنگاوێک بە ئەدەبی کوردی بەرن هەرچەنە ئەمانە بڵێن ئیدارەدانی ئیشەکەیانە کرد و خۆشیان نووسەر بوون ئیدارەدانی ئیشەکەیانە کرد بەڵام ناتوانی بڵێ ڕۆڵیان نەبووە ڕۆڵی خۆیانیان هەبووە بە تایبەتی لە دەرکردنی ئەو تارانەی کە بڵێن شێوە سیاسی بوون یا ئەو ئەدەبە جەفەنگی کە لە پەنای سیاسەتە لە پەنای کۆمەڵێ وشە و ڕستە و فەنی چیرۆکە ئەوێ کۆمەڵێشتی تازە بڵێ کۆمەڵێشتی سیاسی بڵێ. بەڵام هەشیان بوو ینی لە ڕۆژنامە و گۆڤارەکانە ئەدەبیاتی حیزبی بەعس و بۆچوونەکانی بەعس و سەدام حسینیان بڵاوە کردو و تیاشی بوو. بەڵێ ئەوانەش ئەبێت تۆ هاوکاری دەرەکەی لە بەغا و حیزبی بەعس لەسەر حکومە و شۆڕشی کوردیش هەیە زەختر لەسەرە پتێنەتەوە ئەمە واکە کە تۆ مماشات بکەیت لەگەڵ یا بڕۆی مەسەلە وتار تێنێڵێ وتارە بێ لە فلەم عەدەداتیا بێ بیکە بە کوردی فڵان بابەت بنووسە بە کوردی لەبەرەوە ئەوانە لەوێ کە ئیشانە کرد یا بێ واز لە ئیشەکە بێنێ و بێتە بێ پێشبەگە یا ئەبێ لەوێ بمێنێتەوە هەرچۆنێ بێ پێ دوایە بژاردەی مانەوەیان لەو کارکردن لەو گۆڤار و ڕۆژنامانە باش بوو یا ئەوانیش بەهات نایەتە بەرەی شۆڕش و پێشمەرگە و لەم لابوونایە ینی کامیان لەو قۆناغا خزمەتی باشیان هەر بابەتەی سوود و زیانی خۆی هەیە هەر بابەتەی سوود و زیانی خۆی هەیە یان ئەگەر هەموو میلەتی کورد بچێتە شاخ ئەمەش نابێ ئەبێ کۆمەڵی خەڵک لە ناوە بیانژێنێ پێشمەرگە بژێنێ نانی باتێ ئاوی بۆ بنێرێ خواردنی بۆ بنێرێ وە یارمەتی بات و ئەدەبی بۆ بنووسێتەوە لەبەرەوە ناشکرێ هەمووی بچێتە شاخ ئەبێ کۆمەڵێ بمێنێتەوە لێرە ئەو کۆمەڵە کەم تازۆ مەساد دکتۆر عیزەدین کاک حەمەی مەلاکەریم ئەمانە شتی زۆر جوانیان نووسیوە شتی نەتەوەییان بڵاو کردوێتەوە شتی چینایەتیان بڵاو کردوێتەوە و کاریگەری خۆشی هەبووە یعنی بەو شێوەیە نەبووە کە نابێ هیچ شتێک بڵاو کرێتەوە مرونەت هەبووە لە بەعزێ قۆناغا بەعزێ مدیر عام هاتووە زۆر تونگوتیش بووە بەعزێکی تر هاتووە تۆزێ خاو بۆتەوە توانێتە خاڵی ئیجابی و سلبیشیە بەڵێ هەردووچیە بەڵێ تۆ تێکەڵی کاری سیاسی بوویت لەو قۆناغانە من لەو قۆناغانە ئێمە زیاتر بە نووسین ڕۆلی خۆمانمان هەبوو حەزەکەم ئەوەش بڵێم ئێمە لە ئەدەبی شاخە
ڕۆڵمان هەبووە و نووسینمان ناردووە و لەم دواییانە کە چاپ کراوە گۆڤارەکانی نووسەری کوردستانی دەرەوە کە لە شاق دەرچووە لەم بەینا هەمویان کۆ کردوێتەوە بڵاویان کردوێتەوە هەندێک بەرهەمی ئێمەی تایە کە شتمە لێرەوە ناردووە بۆ ئەوێ بۆ نووسین اینجا حەزەکەم شتێک بڵێم کاک محەممەد موکری بە ڕەحمەت بێ ئەو کاتێک کە هاتەوە خۆی تەسلیم کردەوە وتی لە ئەمنی سلێمانی بانگیان کردم زۆر زەختیان خستە سەرم زەختەکە ئەوە بوو کە ئەوانەی کە لە شارەوە بابەتیان ناردووە بۆ نووسەری کوردستان کێبوون ئەبێ پێمان بڵێن ئەو هاتتۆ خۆی تەسلیم کردوتەوە وتی زۆریان بۆ هێنام لەسەر ئەو مۆزوعە زۆریان بۆ هێنام وەڵامەکەم ئەوە بوو وتم ئەم بەڵێ ئەم بابەتانە لە ڕێگەی تەنزیمیەوە هاتووە ئێمە گۆڤارەکەمان بەڕێوە بردووە تەنزیمەکە بۆی هێناون توێتی ئەم بابەتانە هاتوون بۆمان بڵاوکەنەوە ئیتر ئێمە نایان ناسین ئەوانە چێ بوون چێنەبوون بەوە ڕزگار بوو چکە حکومت زۆر متابعی ئەو نووسەرانەی بە ناوی مستعاری شەوەتان نووسی طبعاً بە ناوی مستعارەوە من کاگڕەو بێگرد کاک حەمەفەریق کاک زۆر کاکەکان زۆر بوون بەڕاستی دوای ڕاپەڕینیش بە ماوەیەک وەکو بڵێ ڕێزلێنانێکیان بۆ کردین بۆ کۆمەڵێ نووسەر و ئەوانە کە لە نووسەری کوردستانە بابەتمان هەبووە بەڵێ هەر لەو کڵاو ڕۆژنەیەوە بە بڕوای تۆ تا چەند یعنی سیاست کاریگەری لەسەر ئەدەب دروست بکە کاریگەریەکی نەرێنیە یاخود بە پێچەوانەوە ئایا ئەم دوانە پێکەوە هەڵەکەن بە بەردەوامی یعنی سیاست و ئەدەب تێکەڵ بکرێت ئەم دوانە ئەبێ کارلێک لێک بکەن ئەبێ تەفاعل لێک بکەن لەبەرەوەی ئەدەب بابەتێکی ڕۆحی و ئینسانیە و کاریگەری خۆی هەیە بۆ سەر مێشکی ئینسان بۆ سەر هەست و سۆزی ئینسان و سیاسیش بێگومان ئەبێت هەر کاریگەری لەسەر بێت بەڵام لای ئێمە لەوانەیە سیاسیەکان بۆ کەمتر بەدەم ئەدیب و نووسەرۆکانەوە هاتوون بەو معنایی کە ئەوەی ئەدیبەکان شتیان نووسیوە ئەوان زۆر جار شەر نییە بە گوێی نووسەریان کرد بێ ئەدیب کە کاتێک کە ڕەخنە لە سیاسی ئەگرێ لەسەر هەڵسوکەوتی لەسەر چۆن ئیشەکە ئەبا بەڕێوە باش ئەیبا باش نایبا خەلەلی هەیە خوێنەوارە نەخوێنەوارە بێگومان ئەدیب تەشخیصی ئەمانەیەکە یعنی دەستنیشانی ئەەکە و کەشفیەکە بۆ خەڵق اینجا زۆر جار سیاسی هەیە لەوانەیە ئەمەی پێخۆش نەبێت و بەگوێی نووسەرەکە نەکات بەڵام سیاسیش هەیە زۆر مهتەم ببە نووسەر مەسەلا مام جەلال بە ڕەحمەت بێ وەختی خۆی کە حەمە موکری ئەو هینەی سەگۆڕی بڵاو کردەوە مام جەلال زۆر تەبیعی بوو لە لای وتی بە نووسەرەکانی شاخی وتی بڕۆن وەڵامی بنەوە نووسین بنووسین کاریگەری خۆی هەبوو بەڵام بێگومان سیاسیش هەیە ڕازی نابێ بەوەی کە تۆ ڕەخنەی لێ بگری خۆی بەبەرزتر دائانێ ئەمە نەک لای کورد لە زۆربەی عالەمی عەرەبی و عالەمی ئیسلامی هەروە بەڵێ بەڵام نەک سیاست ئایا فکر تا چەند کاریگەری هەیە لەسەر ڕاوەکردنی دەقی ئەدەبی بێگومان وە گوتم پەیوەندیەکی نەگۆڕ هەیە پەیوەندیەکی بڵێن ئیجابی هەیە لە بینی فکر و لە بینی ئەدەبە ئەو ئەدەبەی کە فکر هەڵەگرێ بە ئەدەبێکی سیاسی بە ئەدەبێکی ملتەزم ئیلتیزام ناوزە دەکرێ وە زۆر ئەدەبی ژەیە زیاتر باسی کەمتر سیاست ناکات زیاتر جوانی ئەدەبی بەلاوەمەیە ماڵێ من شتێکە نووسم کە جوان بێ کە بابەتی سیاسی و ئەوان کۆمەڵایەتی و ئەوانە بەلاو مهم نییە بەڵام لە واقعە ئەدەب ئەبێت فکری سیاسی بگرێتە خۆی و بەڵام گرنگ چۆنیەتی تەڕەحکردنەکەیەتی چۆن دەری ئەبری هەیە بە شیعارات دەری ئەبرێ هەیشە بەنووسین مەسەلا ئێستا تۆڵستۆی کە ڕۆمانی ئەلبعسی نووسیوەتەوە یەکێکە لە ڕۆمانە زۆر گرنگەکان باسی ئەحداسەکات ئەحداسی حربەکە بەڵام بە تەریقەیەک باسیەکە کە هەم فکرە هەم سیاسەتە و هەم ئەدەبیشە
ئەوە مستەوای ئەدیبەکە ئەیگۆڕێ. ئەدیب هەیە مستەواکەی زۆر باڵایە بە تەریقەیەک تەرحێکە، ئەدیبیشەیە بە تەریقەیشتر تەرحێک. بەڵێ ئێستا بۆ منە نمونەی تۆ توێژینەوەی ئەدەبی و کردووە ڕەخنەی ئەدەبی شنووسیوە منۆ شعری کلاسیکی کوردی بە نمونە بێنینەوە ئەکرێ بڵین بە وێنەیەکی عام شعری کلاسیکی کوردی مۆرکێکی دیاریکراوی هەیە. شعری کلاسیکی کوردی بەشێک لە مۆرکەکەی ئەوەیە کە فەنی کلاسیکە، شعرە، وەزنی هەیە، قافیەی هەیە، جەمالیاتی بەلاغەی تایە، یعنی ئەو چوارچێوە ئەدەبی و ڕەخنەیەی کە بۆی دانراوە لەم شعرەی کوردیە کە نالیە یا سالمە یا کوردیە ڕەنگیاوەتەوە، ئەبێ ڕەنگ باتەوە، چونکە تۆ چۆن شعری نوێ جاکەیتەوە لە شعری کلاسیک. شعری کلاسیک کۆمەڵێ چوارچێوە و کۆمەڵێ پێویستی خۆی هەیە. شعری نوێش نەک بە عەکسی ئەوە، ئەمیش کۆمەڵێ پێناسە و کۆمەڵێ لە وێنە ئامەکە چ مۆرکێکی لە خۆگرتووە شعری کلاسیکی کوردیسا لەوانەیە هەبێ بۆ چوونی یاڵە مۆرکێکی دینی هەیە. شعری کلاسیکی کوردی مۆرکی سیاسی پێوەیە، مەسایسە ئەوانەی کە نالی نووسیونی، ئەوەی کە نالی نووسیونی قوربانی تۆزی ڕێگەتم ئەی بادی خۆشمرور ئەی پێیکی شارەزا بە هەموو ڕاهی شارە زۆر شعرێکە دڵۆپ نیشتیمان پەروەری لێت کێ باسی ڕۆمانەکانەکە تورکەکانەکە کە چۆن هاتوونەتە سلێمانی و سلێمانیان داگیر کردووە و سالم ئەو قەسیدەیە کە لێم گەڕێن با گۆشەگیر بووم دەستەوە ژنۆ کەفزەنان، ئەوە یەکێکە لە قەسیدە زۆر ڕاقیەکان کە باسی چیەکە کە باسی ئەوەکە لە ساڵی 1850 هێزێک لە بەغاوە هاتووە کۆتایی بە بابانەکان هێناوە، ئەوەی کە شەڕی بەهێزی کردووە کە شەڕێکی پاڵەوانانەی کردووە عەزیزبەجی بابان بووە. ئەم شەڕە لە حاجیحان و پیرمەسوور بووە، لە سەرەتاکانە شۆڕژێرە کوردەکان شەڕکەرە کوردەکان توانیویانە زۆر بهێنن بە سەربازە تورکمانەکان کە هاتوون و شەڕیان کردووە، بەڵام لە سەراوە حاجیحان و مەڵکەنی دراوەتە بەر تۆپ و بۆ بەهۆی ئەوەی کە ئەوان سەرکەون کە سەرکەون خەڵکێکی زۆر شەهید بووە، شاری سلێمانی داگیر کراوە. ئەوەی کە جێگەی خەمە سالم باسی چیەکە کە بەشێک لە سەربازەکانی ئەحمە پاشا هاوبەشیان نەکردووە لەو شەڕە، چوون بۆ گردی مامەیارە لەوێ خۆیان ماداوە و دانیشتون کە ئەمەش بەشێکە لە خەم کە عەبدوڵڵا پاشای بابان لەگەڵ ئەحمە پاشای بابان کە برای یەک بوون لەسەر کورسی و لەسەر پۆست و لەسەر هەندێک پەرژەوەندی دنیایی تێک چوون لەگەڵێکە وە شەڕیان نەکردووە. ئێدە ئەم قەسیدەیە کە سالم باسیەکە سیاسەتە، تەریخە. ئێستا قەسیدەیەکم بەدەستەوە قەسیدەیەک هی نالیە بە عەرەبی نووسیوەتی، قەسیدەکە هەندێکیم کردو بە کوردی بۆ گۆڤاری سلێمانی مناردەوە بۆ ئەم عەدەدە. قەسیدەکە باسی چیەکە؟ نالی لە حیجازە کە لە حیجازە هەز بە غەریبی هەز بە نەبوونی بەڕوت و ڕەجاڵیەکە لە مەککە بووە، بەڵام لەوێ زۆر ڕێزی لێگیراوە و وەکو عالمێکی دەق عالمێکی زمانەوانی سەیریان کردووە. قەسیدەکە باسی ئەوە کە ئەڵێ من پێگیراوم ئایا بگەڕێمەوە بۆ شارە زوور یا بگەڕێمەوە بۆ ئەستەمۆڵ یا بۆ حەڵەب یا بۆ بەغا، ئەڵێ زەورت و زەورەتەن ئیلا زەورایی ئەم ئیلە ڕووم ئەم ئیلا سەحبایی، سەیکە چۆن وەسفیەکە ئەم ئیلا شارە زوورە مەسقەتی ڕەسی موطن العلو موطئ الإباء ماء وجه العراق وردي وورده وخضراء على غبراء. ئەو وەسفەی شارە زوورکە، ئەڵێ شارە زوور ڕووی گەشی عێراقە، ئاوی دەموچاوی عێراقە و ئەگەر عێراق هەمووی تۆز و خۆڵ بێ سەوزی و جوانەکە هەموو بۆ شارە زوورە. هەر عینی شت شعرێکی تری هەیە کوردی و عەرەبی تێکەڵ کردووە نالی،
دروني لدار الشارزور وبرده كفرميسك قرم إلى آوي سرده. قصيدەیەکە زۆر خۆشە بە کوردی و بە عەرەبی. بەڵێ اینجا نالی کە باسی کە لەم قەسیدەیە ئەم قەسیدەی داناوە، قەسیدەکە بریتە لە 116 بەیتە شعر بە عەرەبی لەسەر وەزن و مقەفا و عەرەبیەکی بەهێز، عەرەبیە کە هەستی پێ ناکە ئەمە کوردی دایناوە ئیلا بەناوەڕۆکەکەیانە بێ. ئەمە پتێ و نەتوێ سیاسەتە، بەڵێ فکرە، بەڵام پێ هەڵوێستە بەرامبەر بە ژیان، بەرامبەر بە داگیرکەر. باسی داگیرکەرەکە ئەڵێ هەر لەو قەسیدەیە ئەڵێ وەی حەجارەینی جائرەین، ئەڵێ ئۆڤ لە دەست ئەو دوو دراوسێ زاڵمە. مەبەستی کوێیە؟ مەبەستی ئێران و تورکیایە. هەر لەو قەسیدەیە ئەڵێ فیمە تەبکی، ئەڵێ بۆ ئەگریت لە دەست ئەم زاڵمانەی کە نە تۆ لیان تێگەی نە ئەوان لە تۆ تێگەن. مەبەستی ئەوەی ئەمانە داگیرکەرن و هاتون وڵاتەکەی تۆ داگیرەکەن. ئەمە شعری کلاسیکە. ئەگەر شعری کلاسیک لە ئەدەبی عەرەبیە نەیتوانی بێ بەم شێوە سیاسەت ئامێزە ڕۆڵ ببینێ، شعری کوردی بینیوێتی چ لای سالم. بەڵام دکتۆر هەست ناکەیت، یعنی بە تایبەتی ئەوانەی کە ڕاڤەیان نەکردوە لێکدانەوە یان کرد بۆ منەوەکو دکتۆر عیزەدین مستەفا ڕەسوڵ، دکتۆر مارف خەزنەدار، عەبدوستار تایر شەریف، ئەمانە زیاتر چۆن ڕەهەندێکی مادیان بە ڕاڤەکردنی ئەم تێکستانە یا شعری کلاسیکی کوردیاوە. ئەزای چۆنە خۆی دوو جۆر ڕاڤە هەیە. ڕاڤە هەیە خودی شعرەکە و پێڵێن ڕاڤەی مەدرەسی، مەسا ئێستا دیوانی نالی، دیوانی مەحوی کە شەرح کراوە، دێر بە دێر شەرح کراوە، لە هامیشەکە معنای هەندێک کەلیمە نووسراوە. ئەمە پێڵێن منهەجی مەدرەسی. بەڵام کاتێک کە مەسعود محەممەدیەت باسی نالیەکە، باسی حاجی قاری کۆیەکە، منهەجێکی نەقدی، شعرەکان ئەبەستێتەوە بەیەکەوە، هەمووی لە چوارچێوەی قەسیدەکان مناقەشەکە. بەڵام ئەم منهەجەی دیوانی نالی کە مامۆستا مەلا عەبدولکەریم بەڕەحمەت بێ لەگەڵ کاک فاتح و کاکە حەمای شانتیا کردووە، زیاتر منهەجێکی مەدرەسیە، دێردێر بیت بیت شعرەکانیان شەرح کردووە، بەڵام بیتەکانیان نەبەستۆتەوە بەیەکەوە. بەڵام لە دیوانی مەولەویە نەوعێکی ترە. بۆ شعری کلاسیک بیتەکانی دوور و درێژن، یعنی کەلیمەکانی زۆرن وەزن و قافیەکەی، بەڵام شعرەکانی مەولەوی دەبڕگەیین، دەبڕگەیی کورتە و کەمە. لەبەرەوە زۆر جار مەولەوی دوو شعر سێ شعر چوار یاو لە یەک اینجا معنایەکی دەرخستووە. لەبەرەوە منهەجەکان ئەگۆڕێن لە نووسەرێکەوە بۆ نووسەرێ، لە شاعرێکەوە بۆ بەسم لێکدانەوە باسی فکرمان کرد، لێکدانەوە فکری ئەو کەسەی ڕاڤەیەکە. ئەو کاکە حەمەی مەلا کەریمت باس کرد و دکتۆر عیزەدین دکتۆر مارف خەزنەدار، بۆ خۆی تێڕوانینی ئەوان کاریگەری نەبووە لەسەر ڕاڤەکردنی شعری کلاسی کوردی، ئەڵبەت مەبەست بۆعدە فکریەکەیە. بێگومان کاریگەری زیاتر بەشێکیان بیری چەپ و ئەوانەیان هەڵگری بیری چەپ بوون. ئەسەی چۆنە زۆر جار ئەو ڕەخنەگرەی کە بیری چەپی هەیە لەوانەیە نووسینەکە بەلای خۆیان بەرێ، بەلای ئایدۆلۆژیەتی خۆیان بەرێ. زۆر جار ئەوەی کە بیری چەپی نییە بەنەوعێکی ئەکادیمیانەی صرف بیرەکاتەوە، ممکنە شەرح و نەقدەکەی بەلایەکی ترا بەرێ. ئێستا دکتۆر عیزەدین بەڕەحمەت بێ لە کتێبی ئەحمەدی خانیە، لە کتێبی ئەحمەدی خانیە مناقەشەی مەوزوعێکی کردو کە ئەڵێ خانی جگەلەوەی کە شاعرە فەیلسوفیش بووە و ئەوەتە باسی یەکێتی خاکی کوردستان، بەڵێ باسی دەوڵەتی کوردیەکە، یعنی شەرحی کردو و باسی کردووە. ئیتر نووسەر هەیە ئەچێتە ناو بوارەکەەوە، نووسەریش هەیە ناچێتە ناو. هەندێکی ڕەخنەگرێ بۆ نە دکتۆر مارف خەزنەدار ڕەخنە لە مەسعود محەممەد ئەگرێ کاتێک کە کتێبێکی بۆ مەلا محەمەی مەلا ساڵحی شارەزووری سروش لە تەرازوی ژیریا چاپەکە، بۆ خۆی ئەمە کاریگەری فکر نییە ئەم ڕەخنەیە ئەگرێت. خۆی زەی چۆنە هەتا ڕەخنە و ڕەخنەی بەرامبەر هەبێ ئەدەب و فکر بەرەو پێشەوە ئەڕوا.
چکە بەڕاستی نەبوونی ڕەخنە یعنی تۆ ڕێگە بەو شاعرە بەو چیرۆک نووسە بۆ ڕۆمان نووسە بە ئارزوی خۆی چیەڵێ بیڵێ بەڵام ئەمەش ئینسانە لەوانەیە زۆر جار شتێک بڵێ هەڵە بێ شتێک بێ نێتەوە لەگەڵ واقعە لەبەرەوە ئەبێ ڕەخنە هەبێ اینجا ئەو ڕەخنەیە گرنگەوەی ڕەخنەیەکی بنیاتنەر بێ ڕەخنەیەکی ڕوخێنەر نەبێ ڕەخنەیەک نەبێ کە پڕ بێ لە هێرشکردن و قسەی زبر و ناخۆش و تۆمەت بەخشینەوە ئەمانە ئەمەش لە قۆناغێکە ئەبێ لە هەندێک مشتەمەع هەیە و لە هەندێک مشتەمەع نییە ڕاستە من بۆ نەوە نمونەی کێنامەوە لەسەر کتێبەکەی مەلا محەمەد تەنها ئەوەیە کتێبێکە بۆنمە لە بوعدێکی دینی وە دێ بۆن بابەتێکی کۆمەڵێک فەیلسوفانەی زیاتر بە ڕەهەندی ماتریالیزم و ئەوانە یعنی خوێندنەوە بۆ سروشت و بوون و وجود دەکەن ئەم نەقدیەوە کە تەنها لەبەرەوەی کە چاپی کردو ینی ئەڵە چاپی نەکردایە ینی پێدوانی ینی بۆ خۆی زۆر جار هەستەکەی فکر زۆڵم لە یعنی مۆزوعیەت ئەکا یاخۆ فکر زۆڵم لە دەق ئەکات بۆ خۆی خۆی چۆنە خۆی ئەو کاتەی کە ئایدۆلۆژیەتی وشک خۆی هەڵە قورتێنێتە ناو دەق خۆی هەڵە قورتێنێتە ناو ژیانی ئەدیب ئەو کاتە یعنی کاتێکە زۆڵمەکە لە دەق زۆڵمەکە لە ئەدیب زۆڵمەکە لە نووسەر نابێ ئایدۆلۆژیەتی صرف تۆبیێنی بتەوێت تەطبیقیکەی لە شێعرە لە چیرۆکە لە ڕۆمانە ناکرێ ئایدۆلۆژیەتی وشک بکرێ و ئەمە ئەم دیاردەیە لە قۆناغی دوای 1970 شۆڕشی ئۆکتۆبەر کە کراوە دوای ئەو قۆناغێک دروست بۆ قۆناغی ستالینی پێڵێن ئیتر ئەوانە ویستوانە هەموو نووسینەکان هەموو شێعرەکان هەموو ئەدەب لەو چوارچێوە ئایدۆلۆژیەتە قەتیسکەن ئەمە بۆ بەهۆی ئەوەی کە کۆمەڵێ نووسەر لە ئیتحاد سۆڤێتی بچێتە دەرەوە وەکو سۆڵجنسن و ئەمانە ڕایەنکرد چوونە دەرەوە نووسینی تازایان نووسی لە قۆناغی هێتلەرە دیسانەوە کۆمەڵێ نووسەر دەرکەوتن دژایەتی هێتلەریانەکە وەکو ڕیمارک و ئەمانە ڕۆمانوس بوون هەمویان ڕایەن کرد چون بۆ بەریتانیا چون بۆ ئەمریکا چون بۆ وڵاتەکانی تر ئەمە هەمووی هۆی ئەوەیە کە ئایدۆلۆژیەتی وشک تۆ بتەوێ زاڵی کەی بەسەر ئەدەبە چکە دوو بواری جیاوازە ئایدۆلۆژیەتەکە هەمووی تەقاسیم وەکو بڵێ هەندەسی و ئەرقامە بەڵام ئەدەب ئەدەب عالەمێکی ترە و فەنێکی ترە بەڵام هەر بۆ و دیدێکی ترە و بۆ چوونێکی ترە بە بڕوای تو ئەمە بۆ سیاسەتیش هەر وەکو چۆن ئەڵێ کاتێ عیزەدین مەلافەندی هەولێر ئەبێ بە ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراقی ئەنجومەنی نیشتیمانی پێوتراوە کاتە مەسعود محەممەد قسە لەسەرەوە کاڵەیە بۆ خۆی سیاست نووسەرە کوژێ یاخود بۆ منە گفتوگویەکەم خوێندەوە کە کاتێکە گفتوگوۆیە لەگەڵ کەسێکی کوفەلەکە دین کاکەی یاکا کابرا کەسێکی نووسەرێکی هەست یا ئەدیبێک بووە بۆ خۆی ناتوانێت بوون لە کایی ئیداریا کار بکە هەز ناکەی بۆ خۆی سیاست دڵڕقی تایە قەسوەتی تایە بۆ خۆی کاریگەریەکی نێگەتیڤ زۆر جا دروستەکە لەسەرەوەی یا بڵێن سیاست مەرگی نووسەر ڕاگەیەنێت بەو مەفهومە مەرجی نووسەر ڕاگەیەنێ سیاسەتی نەزان سیاسی نەزان وا ئەکا کە کاریگەری نێگەتیڤ بخاتە سەر چێ بیخاتە سەر ئەدیب و نووسەر و وا بکە ئەدەبەکەی پاشە کشە بکات بەڵێ تۆ یعنی نووسینێکیشت هەیە هەر ڕەخنەگەی لە کاکە حەمەی مەلاکەری منالی لە کڵاو ڕۆژنەی شێعرەکانیەوە پێم وایە هەناونیشانەی ئەوەیە نالی لە دادگای ڕەخنەدا ئەمە زیاتر تۆ یعنی کام لە ڕەهەندەکانت گرتو یا چیت ڕەچاو کردووە بۆ ئەوەی کە نەقدی کاکە حەمەی مەلاکەری مەکەی بۆ ئەو هەڵسەنگاندنەی کە بۆ نالی کردووە زەین چۆنە یعنی دوو بۆ چوونی تا ڕادەیەک جیاواز بوو کاکە حەمە بەڕەحمەت بێ هەموو نووسین و فکر و بۆچوونەکانی ئەبردەوە بۆ سیاسەتی 100%. بەڵام من نالی شتی سیاسیشی هەیە
شتی ئەدەبیشی هەیە، شعری غەزەلی زۆر جوانیشی هەیە و شتی کۆمەڵایەتیشی هەیە. کەواتە ئەمە کاریگەریەکەیە کە پرسیارم لەسەر کە سیاست، فکر، ئایدۆلۆژیا وایە، بەڵام خەڵکی ئەوانەی کە تۆ جدانۆف کە لە رووسیا بوو، جدانۆف لەو بابەتە بوو، هەر شتێک لای باە لە ڕێباسی مارکسی و لینینی و سەورەی ئۆکتۆبەر و ئەو شتە ئایدۆلۆژیە تەبەقیانەوە چینایەتیانەوە ئیتر ئەو ڕەفزیە کرد. تەنانەت نووسەر ئەگیرا، نووسەر عەزێ دەدرا، نووسینەکەی ئەسووتێنرا نانێش. اینجا لای ئێمەش ئەگەر خەڵقێکی وەکو کاکە حەما یا خەڵقی تر بێوێ ئەدەبەکە بخاتە چوارچێوەیەکی وشکی تەنگەبەری ئایدۆلۆژیاوە، ئەو کاتە ئەدەبەکە ئەپوچێتەوە، ئەدەبەکە کزە بێ لاوازە بێ بە حکمی ئەوەی کە سیاسیش دەسەڵاتی هەیە، قووەتی هەیە، گۆڤارەکە تەمویلەکە یا سپۆنسەریەکە یا هی خۆیەتی نایڵێ بەعزێ بابەتی ئەگەر لە خۆی نەبێ، لە خزمەتی فکرەکەی خۆی نەبێ نایڵێ بڵاو بێتەوە، کە نەیهێش بڵاو بێتەوە ئەو کاتە نووسەرەکە ئەو ئیبداعە، ئەو داهێنانە، ئەو گوڕ و هەڵپێی کە هەیەی بێگومان کزە بێت. بەڵێ سوپاس. من بەشی یەکەمی بەرنامەکەم ماوەکەی تەواو پرسیارێکی معلوماتی مەیە بە کورتی وەڵام بیتەوە. بەڵێ هەر پەیوەستە بە نالیەوە، پەیوەندی نێوان نالی و سالم هەندێک پیان وایە لە شوێنێکە خوێندومەتەوە کە گوایە سالم خاڵی نالی بووە، تۆکو توێژەرێک بووە ئەوەی کە لە بواری ئەدەبە کارت کردووە. ئەو زانیاریە ڕاستە؟ نەمبیستووە. پەیوەندی خزمایەتیان هەبێت؟ نانە بڕواناکەم. تا ئێستا لە هیچ گۆڤار و کتێب و نووسینێکە نەبووە، بەڵام شیعرەکانیان ئەوەنە نزیکن لەیەکەوە. ئەی چی وایەکەن ئەم قەسیدەیە بۆ یەکتری لە دووری و لە شامە نووسێت بۆ خۆی ئەمەش ئاماژەیەکی ئەو نزیکایەتیە؟ نە ئەزەی چۆنە زۆر جار خۆتۆ ڕەفیقی هەیە لە ڕووی خزمایەتیەوە هیچ پەیوەندیەکتان نییە، بەڵام ممکنە لە ڕووی فکرەوە، لە ڕووی بۆ یەک بۆچوونیەوە ئەوەنە نزیک بن لەیەکەوە لە خزمایەتەکە باشتر بێت. بەڵێ زۆر سپاس بۆ دکتۆر ڕەوف عوسمان توێژەر، سپاس دەکەم لە بەش یەکەمی بەرنامەکەم ئامادەبوویت. بەڵێ بینەرانی بەڕێز و خۆشەویست، بەم شێوەیە هاتمە کۆتایی بەشی یەکەمی بەرنامەی جێپەنجە لەگەڵ دکتۆر ڕەوف عوسمان. تا بەشی دووەم بەخوای گەورە و میهرەبانتان دەسپێرم. کاتێکی خۆش بۆ هەموو لایەن. سپاس.